بەڵێ ئازیزان و خۆشەویستانمان لە تەوەری دووەمی بەرنامەکەماندا باس لە بابەتێکی گرنگی دەرونی دەکەین ئەویش بابەتی ترسە بزانین مەبەست چییە لە ترس چۆن دروستە بێت چ کاریگەریەک ئەکاتە سەر دەرونی مرۆڤ وەروەها جۆرەکانی ترس کامانەن کەسانێکن بە شاز لە شازەکان لەوانەیە بوو بێتە نەخۆشیەک بۆیان بۆی کە لە زۆر شت بترسن ترسیان لە زۆربەی شتەکان هەبێت بۆیە بزانین گرنگترین ڕێگە چارەسەریەکان چین گفتوگۆی ئەم بابەتە دەکەین لەگەڵ بەڕێز کاک ئاسۆ کامەران حسێن ڕاوێژکاری دەروونی کاک ئاسۆ گیان زۆر بەخێر بێی. زۆر سپاس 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 بۆ ئێوەش. ئەگەر لەوە دەست پێ بکەین مەبەست چیە لە ترس و دواتر جۆرەکانی باس بکەین. زۆر باش سەرەتا دەستخۆشی بەرنامەکەتان لێکەم ئەگەر باسێکی ترس بکەین سەرەتاوکو پێناسەیەک ترس هەستێکی مرۆڤە واتا مرۆڤ خۆی بیرکردنەوەی هەیە، هەڵسوکەوتی هەیە، هەستی هەیە، ترس هەستێکە کە هەندێ جار لە مرۆڤدا بە ویستی خۆی جا بە ئاگایانە بێ یاخود بێ ئاگایانە بێ دروست ئەبێ. واتا ترس هەستێکی دەستکردی مرۆڤەکە خۆیەتی کە لە ڕوانگەی یا با بڵێین بە هۆی نەزانینی بەکارهێنانی بیرکردنەوەکانیەوە ئەم ترسە دروست ئەبێ. کەواتە ترس ئەتوانین بڵێین هەستێکە، بەڵام ئەم هەستە سروشتی نییە کە بڵێین هەر لە خۆیەوانێ هەیە، بەڵکو دەستکردی مرۆڤەکە خۆیەتی، هەندێ جار بە ئاگایانە و هەندێ جار بێ ئاگایانە. باش چۆن ئیشەکا لەسەر مرۆڤ؟ ئەم هەستە کە دەستکردی مرۆڤ خۆیەتی، میکانیزمی ئیشکردنەکەی یا چۆنێتی ئیشکردنەکەی لەسەر مرۆڤ چۆناییە؟ پێش ئەوەی کە ترس دروست بێت بیرکردنەوە دروست ئەبێ وای دابنە من سبێنێ تاقیکردنەوەی وانەیەکم ئەبێت یان ئەمەوێ گەشتێ بکەم یان ئەمەوێ پڕۆژەیەک بگرمە دەست پێش ئەوەی ترسەکەم بۆ دروست بێ بیرکردنەوەکەم هەیە بەڵام بیرکردنەوەکە بێتە هۆکاری چی ئەبێتە هۆکاری دروستبوونی ترسەکە بۆرم لە من بیرەکەمەوە گەر لەم تاقیکردنەوە دەرنەچم ژیان مەفۆتێ ئەگەر لە گەشتەکەی ئەم شتە ڕووبات فەشەلێنێ، شکستێنم. کەواتە شێوازی بیرکردنەوە ئەبێتە هۆکاری ئەوەی کە چی بێ؟ ئەم ترسە دروست بێ. بەڵام ئەگەر بێت و کۆنترۆڵ نەکرێت یا با بڵێین بەڕێوە نەبرێت، ئیشی لەسەر نەکرێ، ترسەکە سەرکێشێ بۆ شتی تر. ئەبێ بە حاڵەتی جەستەیی. چونکە ترس یان ئەوەیە psychological ە، تەنها لە مێشکی کەسەکەیا هەیە، بۆ نمونە من ترسم هەیە، ترسم هەیە. یان ئەوەی physical یشە، فیزیۆلۆجیش تەداخولەکە. چۆن؟ کاتێ تۆ دڵت خێرا ئەبێ واتە ترسەکەی تۆ بەس دەروونی نییە بەڵکو کاریگەری لەسەر جەستەشی کردووە. کاتێ هۆڕمۆنەکان گۆڕانکاریان بەسەرایە بە هەمان شێوە نیە؟ بێگومان. کاتێ ترسەکە زۆرە بێ هۆڕمۆنی ئەدرێنەلاین دەرەچێ لە لەشی مرۆڤا. کاتێ ئەم هۆڕمۆنەش دەرەچێ سەرەکی دڵت خێرا ئەبێ، هەناسە توون ئەبێ، ڕەنگە کەسەکە ئارەق بکاتەوە، ڕەنگە ببورێتەوە، ڕەنگە سەری گێژ بخوات، بەڵام هەموو ئەمە بۆی چیەوە دروست ئەبێ؟ بە بۆنەی بیرکردنەوەکەوەیە. کەواتە ئەگەر کەسێک بیرکردنەوەکەی بگۆڕێت، ترسەکە چارەسەر ئەبێ. بەڵێ کاک ئاسۆ لێکدانەوە دەروونییەکان تا چەند پاڵنەرن بۆی کە وردە وردە ترس بێت یانی شتێک لە مێشکایەتی لێیەکۆڵێتەوە لە دڵی خۆیان ئەیڵێتەوە ئەیڵێتەوە زۆر جار ئەمە تا چەند ئەبێتە مایەی ترس و چی بکرێت دوور بکەوێتەوە لەو لەو گفتوگۆ دەروونی لەگەڵ خۆیان کە ئەیکات و دەبێتە مایەی ترس. پێش ئەوەی کە بڕیار بەی لە بواری ڕاوێژکاری دەروونییە کە ئەمە جارێ بووەتە کێشە یاخود نا، کۆمەڵێک پرسیار لە کەسەکە ئەکەی. ئێستا بۆ نمونە کەسێک با بڵێین لە پەپوولەیەکە ترسێ یان شتێ، ئێمە باس لەو جۆرە ترسانە ناکەین. باس لەو ترسە ئەکەین کە مرۆڤ بۆ داهاتووی ژیانی بیری لێ ئەکاتەوانێ. سەرەتا کۆمەڵێک پرسیار لە کەسەکە ئەکرێ، ئایا ئەم ترسە هەموو ڕۆژێک بە مێشکی تویایەت یا با بڵێین هەستی پێ ئەکەی بیری لێ ئەکەیتەوانێ یان جار جارە مانگی جارەکە؟ ئایا بووەتە هۆی ئەوەی کە دڵت خێرا بێ؟ ئایا بووەتە هۆی ئەو کە هەناسەت خێرا بێ؟ ئایا بوورانەوەی لەگەڵایە؟ سەرگێژ خواردنی لەگەڵایە؟ چونکە ترس ئەگەر کەسێک جار جار هەیبێ ناڵێین ئاساییە بەڵام ئەڵێن کێشەی دەروونی نییە نەبووەتە کەیسێک خۆ گەر بێت و نیشانە دەروونی و جەستەییەکانی ئەو کەسە زۆر بێ ئەمە سەرەکێشێ بۆ panic شتێک هەیە بە ئینگلیزی پێ وترێ panic attack کاتێک کەسەکە تووشی panic ئەبێ پێش ئەوەی کە بینە سەرەوەی چۆن کەسەکە ئەم ترسە کەم کاتەوە ئەگەر بێت و ببێ بە panic ئەم کەسە دوو حاڵەتی بەسەرایەت یان ئەوەی لە تەنیاییە زۆرە ترسێ ئەچێتە ناو مەسعەد دڵی توڵ نەبێ لە ماڵەوە بە تەنیا بەجی بێڵی خۆی ناگرێ زۆر ئەگەر بڵێ بە تەنیا بڕۆ بۆ ناو بازاڕ ناتوانێ بچێ پێی بڵێ بچۆ بۆ شارێکی تر بۆ هۆلێر بۆ ڕانیە بۆ شوێنێ ئەڵێ ناچم ئەگەر شتێکم لێ بێ کەسێکم لەگەڵا بێ ئەمە پێ وترێ panic ئەنی ترسەکەی بەڕادەیەکە کە لێ کردووە بە کێشەیەکی دەرونی گەورە. و جۆری دووەم پێوترێت ترسی کۆمەڵایەتی یان ترسی قەرەباڵغی، کەسەکە گەر بڕواتە ناو کۆمەڵێک کەسەوە حەز بە دڵتونیەکە حەزەکا بە تەنیا بێ. بۆیە ترس کۆمەڵێک جۆری هەیە، ترس هەیە بایۆلۆجیە کەسەکە ئەترسێ لە مردن، ئەترسێ لەوەی نەخۆش کەوێ، ئەترسێ لەوەی نەتوانێ بژێوی ژیانی دابین بکا. بۆیە ترسەکان ئەگۆڕێن بەپێی حاڵەتی کەسەکە. سەبارەت بەوەی کە چۆن کەسەکە بتوانێ ترسەکە کۆتایی پێ بێنێ لە دوای ئەوەی دەستنیشان کرا بێگومان. چونکە ئەگەر تۆ جارێ نەزانی ترسی ئەم کەسە لە چ دەرەجەیەکایە لە بواری دەروونیە هەموو کێشەیەک سێ دەرەجەی هەیە ئەگەر دەرەجە یەک بێ واتە لە شەش مانگی سەرەتای کێشەکەیەتی ئەگەر دەرەجە سێ بێ واتە زۆر توونە بورانەوەی لەگەڵایە سەرێشەی لەگەڵایە ئەگەر دەرەجە دوو بێ واتە مامناوەندە نە زۆر قورسە و نە زۆر بچووکە لە دوای ئەوەی دەرەجەکە و دیاری کرد و کێشەکە دیاری کرد ئیش لەسەر کەمکردنەوەی ئەم ترساکەی هەتا بە تەواوەتی نامێنێ خۆی ترس لە مرۆڤ بوونی نییە سەیری ئەگەر من پرسیاری لێوە بکەم ئەم خولەکە کێو لێرە دانیشتوون ئەم چرکەیە نەک لەمەو پێش نەک دوای تۆزێکی تر ئەگەر ئێستا تاوی سەرنج و باگایتان بۆ منە لێرە بێ هیچ ترسێکتان هەیە ئەم دەقەیە نییە لێسە هیچ ترسێکتان هەیە نییە کەواتە بە شێوەیەکی سروشتی ترس لە مرۆڤ بوونی نییە بەڵام تۆ دروستیەکەی یانی کەسەکە مەوسم بۆچی دروستیەکات یاد لە ڕێگەی بیرکردنەوەێ ئەبێ بە هەست ئەبێ بە وزە ئەبێ بە هەڵسکوت دوای بێ بە حاڵەتی جەستەیی لێی. باش ئەکرێ بڵێین هەموو ترسێک خراپە یان نا زۆر جار ترس نیعمەتێکە خوای پەروەردگار داوێتی بە بەندەکانی بۆی کە لە هەندێک بابەت وەکو بڵێی بوەستێت و بگەڕێتەوە چونکە هەر لە کوردەواری خۆمانە کەسێک کە بە ڕاست و بە چەپ خەڵکە کوژێ و ماڵ وێرانەکا و خەڵکێکی خراپە بە تەواوی معنا پێڵن کابرا زۆر چاو نەترسە مەبەستم لەوەیە ئەکرێت ترسیش نیعمەت بێ وانییە؟ خۆی بۆ جیاکردنەوەی ئەوە پێویستە پۆلێنکاری بکەین لە نێوان دوو شتە چی و چی؟ شتێکمانەیە پێ وترێ ژیری و شتێکمانەیە پێ وترێ ترس بۆ نمونە ئێستا بەڕێزت یان کەسێک کە لەسەر شاخێک خۆی هەڵنایەتە خوارەوە لەبەرئەوەیە کە ژیری هەیە ئەزانێ ئەگەر ئەم شتە بکات زیانێکی ئەبێ یان لەبەر ترسەکەیە خۆ تۆ گەر ترسەکەشی نەهێڵی کەسەکە هەر خۆی فڕێ نایەتە خوارەوە وانیە یا بۆ نمونە کەسێک لەسەر جادەیەک خۆی نایەتە بەردەم پاسێکە ڕووبەڕووی بێ نەک لەبەر ئەوەی ترسی نییە یان ترسی هەبێ لەبەرەوەی ژیری هەیە ئەزانێ ئەنجامی ئەوە چی ئەبێ وایە؟ کەواتە هەبوونی ژیری زۆر باشە یارمەتی تۆ یان نەتوانی هەموو شتێ بکەی بەڵام ترس ئەتوانین بڵێین هەموو کاتێ بەکەڵک نایە بۆچی؟ چونکە کاتێک کە ترس دروست ئەبێت ئەمە لە ڕووی تەندروستیەوە لێکۆڵینەوەی لەسەر کراوە هۆڕمۆنەکان تێکەچێ بیرکردنەوە تێکەچێ هەستەکانی مرۆڤ تێکەچێ کەواتە ئەگەر ترسەکە دروست بوو ئەو کاتەی سەیرەکەی هەر شتێ بکەی بە خراپیەکی ئەکرێت ژیری تۆ بگەڕێنێتەوانێت لە کردنی هەندێ شت بەڵام ترس نا واکرێ ژیری پاڵنەرێکی باش بێ بۆ کردنی هەندێ شت بەڵام ترس نا. کەوابێ تۆ لەگەڵ ترسا هەر نیت؟ بە هیچ جۆرێ. بەس لە ئاینی پیرۆزی ئیسلاما بۆ نموونە کاتێک خوای پەروەردگار و فەرموودە شیرینەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم باسی بەهەشت و جەهەنەمەکەن باسی عەزابی قەبرەکەن ئەمە ترسێکە لە بەردەم کەسی موسڵمانە دانرێ بۆی لە پێناو نەک یعنی کابرا زۆر زۆر عاقڵە زۆر ژیرە دکتۆرای هەیە فەیلەسوفە چییە ئەوە بابەتێکی ترکە بەس بۆی ئەم ئیشە نەکا ئەڵێ لەها لە ترس و خۆفی خوای پەروەردگار رأس الحکمة مخافة اللە ڕەئسی هەموو ئەو حیکمەتانەی کە من فڵان شت ناکەم ئەوەیە لە خوا ئەترسم ترسان لە خوا بابەتێکی زۆر زۆر گرنگە ئوستاز. زۆر ڕاستە بێگومان بەڵام ئەوەیان بە تەواوەتی جیاوازترە ئەو ترسەی کە بۆ نمونە من لەبەرئەوەی کە لە خوا ئەترسم شتێک ناکەم ئەوە زۆر جیاوازە چونکە ئەوەی کە ئێستا ئێمە باسی لێکەین ئەو جۆرە ترسەیە کە کەسێک بۆ داهاتووی ژیانی هەیەتی سەیری با دوو سێ نمونە باس کەین بۆی زیاتر ڕوون بێ بۆ نمونە کەسێک ئەترسێ لە داهاتووە تێک بچێت کەسێک ئەترسێ لە داهاتووە ئیشەکەی لە دەست بە کەسێک ئەترسێ بڕواتە ناو پرۆسەی هاوسەرگیریەوە کەسێک ئەترسێ لە شتێکا سەرکەوتوو نەبێ باسی ئەم ترسە ئەکەین بەڵام بۆ نمونە مناڵێک لە دایک و باوکی ئەترسێ شتێک ناکا ئەمە نا ئەمە شتێکی ترە بەس ئەو جۆرە ترسی کە من باسی ئەکەم ترسێکە زیانی بۆ تۆ هەیە. کەوابێ توانین بڵێین دوو جۆر ترس هەیە ئاوایە؟ ئەی بێگومان هەر وەک وتمان ترسی بایۆلۆجی هەیە ترس هەیە بۆ نمونە تەنها mental ە با بڵێین لایەنی چالاکی مێشکە بەڵام بۆ نمونە کەسێک لەبەر خوا نەک لە ترسی خوا لەبەر خوا شتێک ناکات ئەمە بابەتێکی ترە بە تەواوەتی ئێستا ئێمە بۆ نمونە مەولانای ڕۆمیمان هەیە ئەڵێ من لە ترسی خوا چۆن ئەڵێ خۆم لە شتێ بە دوور ناگرم لە خۆشەویستی خوا خۆم لە شتێ بە دوور ئەگرم. یانی توانی لێکدانەوەکان بگۆڕی چونکە ئەگەر بێت و زۆر وشەی ترس بەکار بێنی ڕەنگە تێگەیشتنە گشتیەکە بە شێوەیەکی تر بڕوا یانی خەڵک وا بیرکاتوانێ کە خوا بە بەردەوامی بەسەروێتی وەکو شتێکی ترسێنەر جا بۆیە ئەو ترسەی کە لە دینا باس کراوە شتێکی ترە ئەوەیە ئەمە وەکو پاداشت و سزایە بۆ نمونە بەڕێزی لێرە ئیشەکەی ئەگەر ئیشەکە بە باشی بکەیت ئەمە خەڵاتەکەیە ئەمە شایستەکەیە ئەمە پاداشتەکەیە ئەگەر بێت و کەمتەرخەمی بکەیت ئەوەش باجەکەیەتی وانە یعنی وەکو بڵێ هەردوو ڕێگاکە هەیە بەڵام ترسەکە دروستەکەی یاخود نا ئەمە هەڵبژاردنێکی تۆیە کاک ئاسۆ بابەتی فۆبیاش هەیە جیاوازی هەیە لەگەڵ ترسا؟ فۆبیا توانین بڵێین هەر ترسە بەڵام بە چەندین دەرەجە بەقوەتر. بەقوەتر. بەڵێ چونکە زۆر جار لەوانەشە فۆبیا بۆ یەک شت بێ هەنی ها دیاری کراو بێ. ئەی بێگومان ئێستا خەڵک یاڵێ من بەس مار ببینم نەک ڕووبەڕوو هەر لە تیڤی و لە تەلەڤیزیۆنەوە بیبینم ئەبورێمەوە واش بورێتەوە خەڵکێ بە پەڕی باڵندە ڕەنگە تۆ بڵێی پەڕی باڵندە بێ چی بێ هەر پەڕی باڵندێکی بەرێ لە شوێنی خۆی ئەبورێتەوە ئەمە پێ وترێ فۆبیا هەیە فۆبیای بە بەرزایی هەیە ئەگەر سەیری خوارەوە بکات تێکەچێ هەموو ئەمانە چارەسەری هەیە شتێک نییە بڵێ چارەسەری نییە بەڵام ئیش بۆکردنێکی وردی هەیە کەواتە فۆبیا توانی بڵێن دەرەجەیەکی بەهێزتری ترسە تاوان فۆبیاش لە چیەوە دروست ئەبێ؟ هەموو ترسێک یەکەم جار بچووکە دواتر گەورە ئەبێ گەورە ئەبێ گەورە ئەبێ ئێستا زۆر جار هەر باسی مەسەلەی دینمان کرد یعنی ئێمە خۆمان کەیسمان هەبوو ڕێکخراوێکمان هەیە بەناوی ڕێکخراوی زیندوو بۆ دەروونی ژینگەیی ڕۆژانە کەیسێتە لامان ئەنوا جۆر خەڵک هەیە جار وایە کەیسەکە بە ڕادەیەکە ئەڵێ ئەوەنە لە مناڵیەوە پێیان وتووم ئەگەر ئەمە نەکەی ئەچیتە جەهەنەم و ئەوە لێی کردووە بە وەسوەسە یانی تێگەن چۆن کەسەکە بۆ نمونە هەڵەسێ و دانیشێ بووە بە وەسوەسەیەکی دینی لێی ئەم حاڵەتەشمان هەیە نەک لەبەروی دینەکە خراپە نا نەک لەبەروی کێشە لە ڕێنمای دینەکانە نا ئەو کەسانی کە دین ئەگەێنن زۆر جار بە جۆرێکی گەێنن ترس لای کەسەکە دروست دەکەن خۆ گەر بێت و بە شێوەیەکی جوان پەیامەکە بگەێنرێ سەرەکی بۆ جۆرە نابێ ئێستا من خۆم بە ڕۆژووە بووم نوێژەکانەکەم عەمرەم کردووە لەوە تێگەیشتووم کە دین چۆنە باگراوندێکی دینیم هەیە بەڵام لە هەمان کاتا وەکو ڕاوێژکارێکی دەروونی ئەزانم هەندێک لە حاڵەتە دەروونیەکان ئەبێ بزانی چۆن مامەڵەی لەگەڵ ئەکرێ بۆی کەسەکە بە چۆن ئەڵێ ڕێگەیەکی ترا نەڕوا. باش ئەکرێ بڵێین لە نێوان ڕەگەزەکانا لە نێوان ژن و پیاو کوڕ و کچ نێر و مێ بوونی ئەم ترسە ینی لە بنیادی ڕەکەزیا جیاواز بێ بۆ نمونە بڵین پیاو زیاتر تووشی ئەم بابەتە بێ یان ئافرەت زیاتر تووشە بێ بەو search و لێکۆڵین و بەحسانەی کە ئێوە لە بەردەستانایە. ئەکرێ بڵێین هەستەکە هەمان هەستە ئەو هەستی ترسەکە دروست دەبێ بەڵام فۆرمەکەی جیاوازە بۆ نمونە ئافرەتێک هۆگری هاوسەرەکەی ئەبێ ترسی لە دەستدانی هەیە یا بۆ نمونە مناڵی ئەبێ ترسی لە دەستدانی مناڵەکەی هەیە بەڵام ڕەنگە پیاوێک ترسی لە دەستدانی ئیشەکەی هەبێ یعنی فۆرمەکە گۆڕێ بەڵام هەستەکە هەمان هەستە نەتوێ بڵێ قەت پیاو ترسی لە دەستدانی ژنەکەی نییە هەندێکیان بە یەکمان هەیەە بەڵام ئیتر کردۆ سەر کەسەکە بەڵام بە شێوەیەکی گشتی مەبەستمان لە چییە؟ شێوازەکەی ئەگۆڕێ. ئێستا بۆ نمونە پیاو زۆر جار تووشی panic attack ئەبێ، ترسی کۆمەڵاتی هەیە. ئافرەت لە دوایەوەی کە مناڵی ئەبێ زۆر جار تووشی panic ئەبێ بەڵام بە شێوازێکی تر. کەواتە وەکوو هەست هەمان هەستە. بەڵام ئەو شتەی کە لێی ئەترسن ئەکرێ جیاواز بێ. هەرچەندە من خۆم شەخسی داتاکی وردم وەرنەگرتووە بەڵام بە پێی ئەو Google form و database ەی کە هاتووەتە لامان لەم هەشت ساڵەیا وەکوو ڕاوێژکاری دەروونی ئەوەمان بۆ دەرکەوتووە پیاو زیاتر وەکو پانیکێتی و زیاتر ئەوانەی کە پەرستارن ئەوانەی کە پۆلیسن چونکە پۆلیس یان پێشمەرگە یان ئاسایش بەردەوام لەگەڵ مەترسی مامەڵاکە بۆیە تووشی ئەم جۆرە ترسابن پەرستاریش لەگەڵ خوێن و نەخۆش مامەڵاکە بۆیە تووشی ئەم ترسابن لە سەرەتاوە تەبعەن وانە ئەی بێگومان پزیشک و پەرستار بوون لە سەرتا کاچێتە خەستەخانە بەڵام دوایی هات ئەڵ کوردنێڵە ڕادێ لەگەڵی ئیتر بەڵام هەندێکیان ڕانێن ئەو کێشەکە ڕانایە هەندێکیان پلەی زۆر بەرزیان تێپەڕاندووە بەڵام سەرگی ترسەکە لە دڵی هەرماوە لەوانەیە بۆ نمونە ئیشەکە بەڕێ بکە بەڵام لە ناخیا شتەکە نەڕۆشت. ترسێک هەر هەیە. دەری نابڕێ زۆر جار. بێگومان. وە ناژیێ بۆ کەسێکی باس کە ئەڵێ عەیبە من چۆن لای کەسێ باسی کەم. ڕاستە. وە بەداخەوە لە کۆمەڵگەی ئێمە زۆر جار خەڵک ڕوو ناکاتە ڕاوێژکاری دەروونی. ئەڵێ چۆن من کێشەکەی خۆم لای ڕاوێژکارێ باس کەم. ئەی بۆ خۆم چارەسەری نەکەم. پێیان عەیبە. بۆ نموونە خەڵکمان هەبووە بەدزی، هەر ئەڵێم بەدزی بۆی وشەکە وایە. بەدزی هاوسەرەکەی، دایک و باوکی، خوشک و براکەی جەلسەی وەرگرتووە وتێتی با کەس نەزانێ. بۆچی؟ خۆ شتێکی خراپیش ناکا. تۆ تووڕەبوونت هەیە، خەمۆکیت هەیە، هۆگربوونت هەیە، ترست هەیە، کێشەی خەوتنت هەیە، ئەگەر چارەسەر وەربگری بۆ خراپە. بەڵام جار وایە تێگەشتنەکە بەو جۆرەیە کەسەکە ئەڵێ با خۆم چارەسەری کەم. خۆی ئیشی لەسەرەکا، ئیشی لەسەرەکا، ئیشی لەسەرەکا، بە ئەنجام ناگات تا بێ بە دەرەجە دوو. ئەو کات یەتە لای ڕاوێژکار. کاک ئاسۆ پەنابردنە بەر ئەو شتانەی کە ترس نایەڵێ ئارامەکاتەوە بە تایبەتی لەو بابەتە ڕۆحیانەی کە هەیە کەسێک لەوانەیە بە نوێژکردن دڵی ئارام بێتەوە ترسێک نەمێنێت لە دڵیا ئەمان تا چەند گرنگە گرنگی پێ بدرێت و بزانیت ینی بەڵام شتێک بێت کە زەرەرە پێ نەگەێنێ شتێک بێت کە پێچەوانەی دین نەبێت ئەمان تا چەند گرنگە بۆی کە کەسێک بتوانێت کۆتایی بە ترسەکەی بێنێ دوو ڕێگەی لەبەردەمایە ڕێگەی یەکەم پێوترێ ڕێگەی ناوە. بەڵێ. ڕێگەی دووەم پێوترێ ڕێگەی دەرەوە. کامیان قورسە؟ ڕێگەی ناوە قورسە. حەتمەن. خەڵک پەنا بنە بەر ڕێگە دەرەکیەکان. سەیری ڕێگە دەرەکیەکان وەکو چی؟ ئەگەر تۆ ترسێکت هەبێ هەر لە شوێنی خۆت مۆبایلەکەت دەربێنە مۆسیقا گوێ لێ بگرە ترسەکەو نامێنێ بەڵام کاتیە. دوای دروست ئەبێتەوە. بچۆ گەشتێ بکە بۆ هەفتەیە باشە بی. بەڵام دوای دروست ئەبێتەوە نەک بۆ ترس بۆ هەر جۆرە کێشەیەکی دەروونی بێ بۆ نمونە بڕۆ پەیوەندیەک لەگەڵ کەسێکا ببەسە تۆزێ خۆت سەرقاڵ بکە کە لەگەڵ ئەوەی بەڵام کاتیە هەر شتێکی دەرەکی بێ ئەمە پێڵێن کاتیە ناڵم خراپە ئەڵێن کاتیە بەڵام ناوەکو چی تۆ دیش لەسەر خۆتەکەی بۆچی من ئەم ترسەم هەیە ئیش لەسەر تێگەشتنەکەی چونکە هەروەکو وتمان ترس دروستکراوی دەستی مرۆڤ خۆیەتی کە لە ئەنجامی نەزانینی پرۆسەی بیرکردنەوەکانی دروست ئەبێ. هەر ئێستا ئێوە ئەتوانن یانی من ئەتوانم وا لێ بکەم ترسێکی زۆر داتان بگرێ ئەشتوانم واتان لێ بکەم ئاسوودەیەکی زۆر داتان بگرێ هەر لە شوێنی خۆت بیر بکەرەوانێ کۆمەڵێک بیرکردنەوە دروست کە بەرامبەر بە داهاتووت ئەمە ڕووەیە ئەوە ڕووەیە گەر ئەمە ڕووبا وابێ ئەگەر ئەمەی تریان ڕووبا بێ لە کاتێکا کەس نازانێت لە داهاتووە چی ڕووەیە سەیری کەس ئەتوانێ گەرەنتی ئەوە بکا خولەکێکی تر چی ڕووەیە؟ ئەمەیان ئەتوانین بڵێن یەکێکە لە نیعمەتە خواییەکان کە مرۆڤ نازانێ خولەکێکی تر چی ڕووەیە. وانیە؟ ئەمە خۆگە شتێکی گرنگە. بیزانیایە کە ئەمرێ ڕەنگە بە بەردەوامی بیری لێ تەواو کردبێتەوە. تر کۆتایی هات. خەڵک ڕابردووی ئەزانێ کە چۆن بووە ئەو هەموو کێشەیە خۆ بیزانێ داهاتووشی چۆن ئەبێ ئەو کاتە کێشەکە گەورەتر ئەبوو. کەواتە کە تۆ نازانی خولەکێکی تر لە ژیانتا چی ڕووئەیا بۆ من لە ئێستەوە ترسێک دروست کەم بەرامبەر بە شتێ کە نازانم بوونی هەیە یا نا؟ چونکە خەڵک کە بیر ئەکاتەوە بە بەردەوامی بۆ دوو شتە، یا بیر لە ڕابردوو ئەکاتەوە بۆ ڕووداوێک پێشتر هەبووە بەڵام ئێستە بوونی نەماوە، یا لە شتێک ئەترسێ لە داهاتووە ڕووبا کە جارێ بوونی نییە بەڵام ئەم لە ئێستەوە ئەترسێ. چونکە ترس هەموو جارێ بۆ شتێکی نەبووە. ترس هەموو جارێ بۆ شتێکە کە جارێ نەبووە. تۆ ئەترسی پێنج دەقەیکە، پێنج ڕۆژیکە، پێنج مانگیکە ڕووبا. بۆ لە ئێستەوە ترسێک دروست دەکەی بەرامبەر بە شتێ کە بوونی نییە؟ کەواتە ئەمە کێشێکی دەروونییە. کەواتە ڕێگەی ناوە باشە، ڕێگە ناوکییەکانیش وەکو چی؟ ئەوەی کە تۆ بیش لەسەر خۆت کەی ڕەنگە من نەتوانم هەموو شتەکان لێرە باس کەم. ئێمە عادەتەن لە ڕێگەی جەلساتەوە ئەم شتانە ئەکەین، بەڵام ئەگەر کۆمەڵێ ڕێنمایی گشتی باس کەین، یەکەمین شت ئەبێ تۆ لەوە تێبگەی ئەم شتەی کە من لێی ئەترسم بوونی نییە. بۆچی من لە شتێ بترسم کە جارێ بوونی نییە؟ ئێستا ئەگەر کەسێک بڵێ من لە مشکێک لە جرجێکە ترسم ئەگەر لەویا بێ قەینە بەڵام ئەگەر لەویا نەبێ تۆ هەر بە باسکردنی ببوری تۆ ئەمە واتا چی؟ کەواتە ترس دروست مەکە ئەمە وەکو ڕێنماییەک بۆ خەڵک ئەتوان سوودی لێ ببینن ترس دروست مەکە بەرامبەر بە شتێک کە جارێ بوونی نییە. ڕەنگە کەسەکە بڵێ ئەی ئەگەر ڕوویا، خۆ من دڵنیام هەفتەی داهاتوو فڵان شت ڕووەیا. باشە کە ڕوویا ئەو کاتە قسەی لێ ئەکەین. ڕەنگە سبەینێ تۆ بمری. ئێستا ئێمە جارێ کەسێک هاو وتی کێشەکەی من ئەوەیە کرێچیم، ترسی ئەوەم هەیە لە خانووەکەم دەربکرێم. وتم چەند ساڵە ئەم ترسەت هەیە؟ وتی پێنج ساڵە. وتم تا ئێستا دەرکراوی؟ وتی نەخێر. وتم پێنج ساڵە تۆ بە ترسێک و ئەژی کە هەر ڕووشی نییە وای دانە پێنج ساڵی تری تەمەنی بەم ترسەوە بەسەرەبی کەواتە گەر تۆ لە شەشەم ساڵە ژیانت کۆتایی پێهاو واتە شەش ساڵی تەمەنی تۆ بە ترسێکەوە بەسەر برد کە هەر ڕووشی نییە کەواتە بۆ من بە ترسێکەوە بژیم کە بوونیشی نییە تاوە ڕێنمایی دووەم ئەتوانین بڵێن لە جیاتیوی کە بترسی پلان دابنێ تەبعەن ئەمە ڕێنمایی گشتیە ئەگینا زۆر لەو وردترە شتەکە. پلان وەکو چی؟ لە جیاتی ئەوەی کە بترسی لە تاقیکردنەوەکە دەربچی، ئەوەی کە پێویستە بیکە. لە جیاتی ئەوەی بترسی لە پڕۆژە بزنسییەکە و سەرکەوتوو بی یا سەرکەوتوو نەبی، پلان دابنێ کە چۆن پێوەرە زانستییەکان جێبەجێ بکە. واتە ترس لابەرە و پلان بخەرە شوێنی. بەڵام ئەگەر کەسێک هیچ نەکا هەر لە شوێنی خۆی بێ، ئەو کاتە ترسی بۆ دروست ئەبێ. چونکە هیچ شتێک نییە لە بەدیلە کە شوێنی هەبێ. باش باسی دەست بەتاڵی بکەین لەگەڵ کەسێک کە سەرقاڵە بە خوێندنە بە ئیش و کارە کەسابەتە ئەوە تایبەت ئەوانەی برادەر و خزممان هەیە لە ئەوروپا ینی ئەڵێ بەیانی زوو تا ئێوارە درەنگ هەیانە دوو شەفت ئیشەکە تا شەو درەنگ خەریکی ئیشە لەوە چ مەجاری ترسی هەر بیرکردن و ئەوەیە نەبێت چکە ئەساسی ترس تۆ فەرمووت بیرکردنەوەیە بیرکردنەوەیەکی بەکارهێنانی بیرکردنەوەیەکی هەڵە نەک هەموو بیرکردنەوەیەک ئەگەر کەسێک دەستی بەتاڵ بێ و بێ ئیش بێ زیاتر ئەو بیرکردنەوە هەڵەی بۆ دروست نابێ بەکارهێنانی هەڵە لە بیرکردنەوە زیاتر تووشی ترس نابێ وەک لە کەسێک کە مەشغوڵە؟ بێگومان بەڵام نەک بۆ مانایی کە سەرقاڵ بوون چارەسەرە بۆ ئەم کێشەیە. نا نا باسی ئەوە ناکەین. بەڵێ. باسی ئەسڵی ئیش یانی پرۆسەکە ئەکەین بەڵێ. چونکە ئەگەر کەسێک دەستی بەتاڵ بێ لەبەروی کە نازانێ چۆن بیرکردنەوەکانی بەکار بێنێ تووشی ترس ئەبێ تووشی هەستی تەنیا ئەبێ سەیری ئەگەر تۆ خۆت بە تەنیا بی و هەست بە تەنیایی بکەی ئەمە واتە خۆ تاقەتی خۆت نییە وایە ئەی ئەگەر تۆ خۆ تاقەتی خۆت نەبێت چۆن کەسێ تاقەتی تۆی بێ ئەگەر تۆ دوو ڕۆژ نەتوانی لە ژیان تا بە تەنیا دڵخۆش بی چۆن نەتوانی لەگەڵ کەسێکا بە دڵخۆشی بژی کەواتە کاتێک کەسێ بە تەنیا بێ بەڵێ ترسی بۆ دروستە بێ بیرکردنەوەی بۆ دروستە بێ خەمۆکی بۆ دروستە بێ بەڵام تەنیاییەکە یاخود دەست بەتاڵیەکە هۆکار نییە بۆ ئەوە بەڵکو نەزانینی بیرکردنەوەکان هۆکارە بۆ ئەوە چکە ئەو کەسێک کە خۆی سەرقاڵەکە شەو کە ئەگەڕێتەوە ماڵ و لە کاتی خەوتنەکە شابێ ئەو چارەکە پێش خەوتن هەموو شتەکان دووبارەێتەوە مێشکی کەواتە خۆ سەرقاڵکردن لە بیربوونەوەی ئەو ئازارێک کە لە ناو توێ هەیە بەڵام وەکو چارەسەر نایکە بەڵام وەکۆی کە دەست بەتاڵی ئەو حاڵەتە زیاتر کە بەڵێ زیاتری کە. دەست چاو خۆش بێ بەڕێز کاک ئاسۆ کامەران حسێن ڕاوێژکاری دەروونی خوا بەخێر بێ زۆر سپاس بۆ سپاس ئەم دەرفەتە سپاس بۆ ئێوەش لە زۆر خەتێکی سپاس. شا زۆر سپاس.